زۆر کات تێکۆشان لە پێناو ئامانجێکدا بەرهەمی خۆی هەبووە. یاریزانان یانی شێروانە سێ ڕای بەربەستەکانی بەردەمیان ئەمساڵ جیاواز لە ساڵانی ڕابرد و خەونیان گەشتن بووە بە چوارگۆشەی زێڕینی خولی نایابی پێشمەرگەی کوردستان. دوای ئەنجامدانی چەندین یاری لە خولی نایابی پێشمەرگەی کوردستان، ماندووبوون و هەوڵدانێکی زۆری یاریزانان و دەستەی کارگێڕی و هاندەرانی تایبەتی یانەکە شێروانە لە کۆتایاری کۆمەڵەکەیدا بردنەوەی تۆمار کرد بەسەر زاخۆدا و سەرکەوت بۆ چوارگۆشەی زێڕین. دیارە ئەمەش بە هەوڵ و ماندووبوونێکی زۆر بوو. ئەمساڵ ئەتوانم بڵێم هەم هاندەران، هەم یاریزانان، هەم دەستەی کارگێڕی بە تایبەتی ڕایانەران یانی شێروانە زۆر ماندووبووین. ئینشاڵا بۆ چوارگۆشەی زێڕین بتوانین پلانێکی دیکە دانین بۆ یانی شێروان کە لەوێشە ئەنجامی باشتر بەدەست بێت. یاریزانانی شێروانە لەبارەی خەونی گەشتنیان بە چوارگۆشەی زێڕین بۆ ڕێگا دوان. بەڕاستی ئێمە ئیمساڵ هەر لە بیدای دەوریوە تەناخەونمانەوە بوو بگەینە چوارگۆشەی زێڕین. سپاس بۆ هاندەرە خۆشەویستانەوە بە پاڵپشتی ئەوان توانیمان بگەینە چوارگۆشەی زێڕین. ئێمە وەکو فەریق شێروانە هەوڵێکی زۆر زۆرماندا بەڕاستی ڕێگەیەکی دوورمان بڕی تا بگەین بە چوارگۆشەی زێڕین. ئەوەی ناڕەحەتی بوو بڕیمان هەوڵەدەین لە چوارگۆشەی زێڕینیش ئامانجێکمان هەبێ هەر وەکو ئەم ئامانجەی کە بوومان پێکامان بەڕاستی ئینشاءەڵا و ئامانجەش بپێکین. لە قۆناغی داهاتوودا شێروانەم جارە شەڕی نازناوەکە و ئینشاءەڵا شێروانە مێژوو دووبارە ئاکاتەوە بە بردنەوەی نازناوەکە. یانەی وەرز شێروانەیەکێکە لە یانە نایابەکانی کورسان و هەموو یانەیەکیش خاوەنی ئەو هەموو جەماوەرە بێت. دیارە تموحی هەیە قۆناغ بە قۆناغ. ئێمە پێش دەستپێکردنی دەوری کورسان هەر لەگەڵ بەشداریکردمان لە کۆنگرەی یەکەم پێش دەوری کە بوو ئەوەی کە گرروپەکان تەوزیع بکرێ هەستمان کرد ئەو گرروپەی کە هەیە ئێمە یەکێکی لەو تیپانی ئەتوانین سەرکەوین. خۆشبەختانە بەرنامە پلانمان بدانە. ئێستا کە سەرکەوتوینە بۆ قۆناغی پێشکۆتایی دڵنیاتانەکەینەوە لەگەڵ تەوابوونی ئەوە شوویەکە هەیە لە نێوانە. ئێمە وەکو ئیدارین یانی شێروانە بیرمان لەو کردو دانیشتن ئەەکەین هەموو ئامادەکاریە بۆ ئەوکەین لە چوارگۆشەی زێڕین لەو شەش یاریە بەرنامە پلانی خۆمان هەبێ. ئیشاڵا بە ئەنجامێکی زۆر شایستەوە دەرچین بە پلەی نازناوەکە بێت یاوەکو هەر ئەنجامێکی، بەڵام ئێمە دڵنیاتانەکەین و یاری ئەەکەین ئەجەنگین تاوەکو بەدەستی نای نازناوەکە. ئەو خۆش و شادیەی کە لە پشتی منەوە یاریزانان و هاندەران یانی شێروانە دەگێڕن ئەو خەونە بوو کە لە سەرەتای دەستپێکردنی خولی نایەبی پێشمەرگەی کوردستانەوە شێروانە و هاندەرەکەی خەونیان پێوە بینی. نیزام شبیب، کەناڵی ڕێگا، قەزای کەلار، نێو یاریگای شێروانە.